یاواز لە ساڵانی ڕابردوو بە دروشمی هەمومان پێشمەرگەیین بەڕێوەچوو لای پیرۆزی کوردستانیش بە دەستی خوێندکارانەوە دەشەکایەوە هاوکات خوێندکاران پژیری و پشتیوانی خۆیان بۆ یەزی پێشمەرگە دووپات کردەوە و داواکار بوون دوای چەندین ساڵ لە شەونخونی و ماندووبوون هەوڵ بدرێت لایندەیەکی نزیکدا دابمەزرێن و بەرهەمی ڕەنج و ماندووبوونیان دەست بکەوێتەوە ئاهەنگی دەرچوونی ئەم ساڵی خوێندکارانی کۆلێژی یاسای زانکۆی کەرکووک جیاواز بوو لە ساڵانی ڕابردوو ئەمە ئاهەنگە بە دروشمی هەموومان پێشمەرگەین بەڕێوەچوو هەروەک سروودە نیشتیمانەکانی تایبەت بە پێشمەرگە و کوردستان جێگەی گۆرانیە زۆرا و زۆرەکانی گرتبووە و ئاڵای پیرۆزی کوردستانیش بەدەستی خوێندکارانەوە دەشەکایەوە یارامڕۆ کۆلێک خوێندکار لە زانکۆی کەرکووک کۆلێژی یاسای ئێمە ئاهەنگی دەرچوونمان ساز کرد ئاهەنگەکەشمان وەکو وەفایەک وەکو ڕێزێک بۆ قوربانیدانی هێزەکانی پێشمەرگە لە شەڕی دژی داعش و لە شەڕەکانی ڕابردوودا ناوی ئاهەنگەکەمان نا هەمومان پێشمەرگەین و بە دڵنیاییشەوە ئەمە هەستێک کە لە ناخی هەمومانە و خۆمان بە خوێندکاری پێشمەرگە ئەزانین ئەمڕۆ خۆمان بە خوێندکاری پێشمەرگە ئەزانین بۆ بەرگری کردن لە کەرکووک و لە کوردستان بە شێوەیەکی گشتی ئێمە بەڵێن دووپات دەکەینەوە وەفادار بین بۆ بۆ خوێنی ئەو شەهیدانەی کە لە پێناوی ئەم خاکەدا جوانی خۆیان بەخت کرد و بتوانین بە ڕێگەیەکی یاسایی دەستکەوتەکانی ئەوان بپارێزن کە ئەوان بە خوێنی خۆیان بەرگری لەم کوردستانە ئەکەن پێشمەرگە بە پارێزەری ڕاستەقینەی خاکی کوردستان ئەزانین و ئامادەین خۆمان ڕوحی خۆمان کەینە قوربان لەگەبرا پێشمەرگەکان لە سەنگەرەکانی پێشەوەی ڕووبەڕووبوونەی دوژمنان و تیرۆریستانی داعش زۆر پیرۆزباییەکی گەرم ئاراستەی گشت خوێندکارانی کۆلێژی یاساکەم بە بۆنەی دەرچوانیانەوە و سپاس و بەسەرانی خۆم ئەگەیێنم بۆ هەڤاڵانی پێشمەرگە سپاسی ماندووبوونیانەکەم هیوادارم هەمیشە سەرکەوتوو بن بژی پێشمەرگە بژی کورد خوێندکاران جگە لە پژیری و پشتیوانیان بۆ پێشمەرگە داواکارن دوای چەندین ساڵ لە شەونخونی و خوێندن و ماندووبوونی خۆیان و کەسوکاریان هەوڵ بدرێت لە ئایندەیەکی نزیکدا دابمەزرێن و بەرهەمی ڕەنج و هەوڵەکانیان دەست بکەوێت زۆر خۆشحاڵم کە ئەبین کە دوای چوار ساڵ لە خوێندن و لە ماندووبوون ئێستا گەشتم بەم ڕۆژە هیوادارشم حکومەت چاو بم شانەیە بخشێنێتەوە کە دوای کۆتاییهێنانی کۆلێژ بتوانێت شوێنێک بدۆزێتەوە بۆ ئەم خوێندکارانە بۆ ئەوەی بتوانن لە شوێنێک خۆیان تێبگێنن زۆر خۆشحاڵم دوای چوار ساڵ لە کۆلێژم ڕۆ تەخەرروجم کردووە هیوادارم بە زووترین کاتعیم زۆر سپاسی پێشمەرگەشەکەین لێرەوە کامان پارێزنە شاخەکان ئێمە هەموومان پێشمەرگە والله ئین شاء الله هیواداری تعین بین الله پاکشتی پێشمەرگەی هەرچیان بێە لە کۆمەک لە هەر شتێک ئین شاء الله ئێمە ئینین ئین شاء الله سەرکەوتوشە بن لەسایی نەبەردی و قوربانەکانی هێزەکانی پێشمەرگەی داعش بزێن بۆ نێو ئاهەنگ و مەراسیمەکان لە کەرکووک و ناوچەکانی دیکەی کوردستاندا بە ئازادی دەکرێنەوە و هەموو پیلان و پەلەمارەکانی دوژمنانیش نەیتوانیوە ئەم هێمن و ئاسایشە تێک بدەن کە پێشمەرگا پارێزگاری لێ دەکات کارۆن محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک ناوەندی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانەکانی پەرستنی گەل ئاشکرای کرد